بەناوی خوای گەورە و میهرەبان السلام علیکم و رحمة اللە و بەرەکاته پێم وابێ نازم جەماعەت لە خەتن یاخود نا ئەگەر ئاگادارم بکەنەوە زۆر باشە بێ زین هەمووان هاتوونەتە خەت یاخود نا گروپ نییە ئینستیتیوتی ژیار. بەناوی خوای گەورە نەزانم کەس لە خەتە ئەگەر ئاگادارم کەنەوە سوپاستانەکەم. السلام علیکم و رحمة اللە و بەرەکاته بەناوی خوای گەورە و میهرەبان ئەمشەو ئەڵقەی دووهەم باس ئەکەین ان شاء اللە ئیتر ئەگەر ئاگادارم کەنەوە گەر دەنگەکە کێشەی هەیە یاخود نا یا یەکسەر دەست پێ بکەین تا چاوەڕێ بکەین کە جەماعەت بێن یا یەکسەر دەست پێ بکەین وردە وردە ئەوە جەماعەت هاتنە خەت ان شاء اللە پاش کەمێکی تر دەستەکەین بە لایڤەکەمان کە ئەمشەو شەوی دووهەمە لە باسی پەروەردەکردنی مناڵەکانمان کە هەفتەی پێشوو کۆمەڵێک خاڵمان باس کرد لە خزمەت ئێوەی ئازیزە بۆ دایکان و باوکانی خۆشەویست ئەو خاڵانەی کە لە ئەڵلقەی پێشوە باسمان کرد پێم خۆشە بزانم چەندێکتان بیرماوە بۆ ئەوەی بینوسن و ئێمەش دەست پێ بکەین بە ئەڵلقەی ئەمڕۆمان چونکە ئەمڕۆ سێ خاڵی زۆر زۆر گرنگم بۆ ئامادە کردوون لە بنەماکانی پەروەردەکردنی مناڵ و یاخود چۆن لەگەڵ هەندێک ڕەفتاری مناڵمانە ئێمە مامەڵە بکەین بەڵام پێشەوەی بێمە سەر ئەم سێ بنەمای کە ئەمڕۆ ئەم شەو باسی لێوە ئەکەین پێم خۆشە بزانم ئەگەر بیرتان مابێ ئەڵلقەی پێشوو زیاتر باسمان لە چی کرد نووسیتانە ئەوستای ڤیدۆکە نازانم لای من خەتەکەمان کێشەی نییە باش زۆر باشە ناوەکان بنووسن جارێ مەشغوڵی ناو نووسینن ئێ زۆر باش چەند خولەکێک ئەوەستین تا جەماعەت هەمووان ناوەکانیان ئەنووسن بۆی ئینجا ئێمە دەست بکەین بە بابەتەکانمان. بەڵێ خۆشەویستانم تەبان ئێمە لە ئەڵلقەی پێشووە کۆمەڵی خاڵی زۆر گرنگمان باس کرد و دواتریش کورتەکەیمان لە کۆمێنت دانا کە کورتەی خاڵەکان لە چەند خاڵێکە خۆی ئەبینیەوە لە چەند بنەمایەکە خۆی ئەبینیەوە بنەماکانمان بۆ ئێوە نووسی نووسراوە مامۆستا دەنگ نایەت نازانم لای هەمووتان وایە دەنگ نایەت هیتفۆنێکی زۆر باشم ئامادە کردووە تر پێم سێرە گەر بڵێن دەنگ نایەت چونکە ئیسا بە هیتفۆنەوە ببورن ئەگەر ئاگادارم کەنەوە بزانم دەنگ هەیە یاخود نا جەماعەتی ئەدمین ئەگەر ئاگادارم کەنەوە بزانم دەنگەکە چۆنە بینوسن لە جارێ هەر ناوەکانە نووسن. زۆر باشە نووسیانە لای ئێمە باشە زۆر باشە کاتە ئێمە هەفتەی پێشوو باسمان لە کۆمەڵێک بنەما کرد لە بنەماکانی پەروەردەی مناڵەکانمان ئەم جارە ئێمە باس لە سێ خاڵی زۆر زۆر گرنگ ئەکەین، سێ بنەمای زۆر گرنگ ئەکەین، بەڵام ئەگەر ئەوانەی پێشووتریشم خاڵەکانی پێشووترم بۆ بنووسنەوە کورتەیەک بۆی بزانم ئایا چەنێ بیرتان ماوە کە ئەو شتانەی کە ئێمە باسمان لەسەری کرد و چەنێکیش کارتان لەسەر کردووە و چەنێکیش ئێوە نەتیجەکەیتان بینیوە و بەرهەمەکەیتان بینیوە. تەبعەن ئێمە ئەم جارە کە باس لە پەروەردەی مناڵەکانمان ئەکەین چەند بنەمایەک باس ئەکەین لەو بنەمایانەی کە بۆ بەڕێزتانی باس ئەکەم ئەویش ئەوەیە ئێمە باس لە پەروەردەیەکی ئیجابی مناڵەکانمان ئەکەین، چۆن پەروەردەکار، دایکان یاخود باوکان، ببن بە پەروەردەکارێکی ئیجابی. کار لەسەر کۆمەڵێک خاڵ بکەن تەبعەن خاڵەکان زۆر زۆرن ئێمە ئەمشەو سیانیان باسەکەین بەڵام هەفتەی داهاتووش چەند خاڵێکی تر باسەکەین تا وردە وردە بنەماکانتان هەمووی بۆ باسەکەین تەبعەن هەر کەسێک کە ئەرکی دایکایەتی یاخود باوکایەتی ئەگرێتە ئەستۆ پێویستی بەوە هەیە کە کۆمەڵێک بنەما هەیە کە ئەم بنەمایانە ڕۆژانە جێبەجێی بکات تاکو ببێتە بە یەکێک لەوانەی کە سلوک و ڕەفتاری دایک و باوک بۆ نمونە پێویستیمان بە کۆمەڵی بنەما هەیە ئەو بنەمایانە چین کە ئێمە پێویستەکە بیکەین و پێش ئەوی کاری پەروەردە بکەین ئەم بنەمایانە لە خۆمانە جێبەجێ بکەین یەکەم بنەما ئەویش ئەوەیە پێویستە دایک و باوک بە عەقڵیەتی مورەبی ئیجابی ئیش بکەن کار بکەن. عەقڵێتی مورەبی ئیجابی چیە یاخود پەروەردەکارێکی ئەرێنی چیە؟ ئەو عەقڵێتیە چیە کە ئێمە وەکو پەروەردەکارێکی ئەرێنی کاری لەسەر ئەکەین؟ تەبعەن سێ سێ کارە سێ شتە کە هەر کەسێک لە ئێمە بیەوێ عەقڵێتێکی ئیجابی بۆ خۆی دروست بکا لە پەروەردەکردنی مناڵەکانیانا سێ خاڵ هەیە کە بێ ئەو سێ خاڵە لە خۆمانا جێبەجێ بکەین. یەکەم، ئێمە وەکو دایک و باوک پێویستەکات چارەساز بین، چارەسازی کێشەکان بین، بۆ نموونە ئەگەر هەر شتێک لە سلوکی مناڵەکان ڕووبەڕوومان بۆوە، ئێمە وەکو چارەسەرکەرێک ئێمە سەیری ئەم بابەتە بکەین، نەک یەکسەر بڵێین بۆ بۆچی ئەم تەسەروفەی کرد یاخود بۆچی ئەم سلوکەی کرد، چونکە زۆر جار هەندێک لەو سلوکانەی کە دەرزی پێشوو بۆم باس کردن وتم کتێبەکەی مستەفا ئەبو سەعد زۆر زۆر ئیسفادەی لێ ئەکەن بیخوێنەوە کە باسی ئەو ئەو سلوکە موزعیجانەی مناڵەکە کە دایک و باوک زۆر ئیزعاجە بن پێی بەڵام ئایا ئەم سلوکە ئیزعاجانە چۆن ئێمە مامەڵەیان لەگەڵا بکەین و وە چۆن بزانین ئایا ئەمە ڕەفتارێکی موزعیجکەرانەیە بۆ دایک و باوک یاخود ئەمە کۆمەڵێک شتی زۆر زۆر باشی لە پشتە. بۆیە ئەو کتێبە زۆر زۆر بخوێنەوە زۆر ئیسفادەی لێ ئەکەن کەواتە لەو یەکێک لەو بنەمایانەی کە ئێمە کات یەکەم وەکو چارەساز بین وەکو چۆن پزیشکە چارەسەری نەخۆشەکانی ئەکات و بە سەبرە لەگەڵیانە و ئارامێکی زۆری هەیە لەگەڵیانە کەواتە ئێمەی دایک و باوکان پێویستە چارەسازکارێکی باش بین بۆ مناڵەکانمان و دووهەم شت پێویست بەوە کات کە ئێمە چاکسازی بەردەوام بکەین، چاکسازی بەردەوام لە کێیە؟ لە خۆمانەوە، لە هەڵسوکەوتی خۆمانە بەردەوام چاکسازی بکەین و بەردەوام چاکسازیشمان هەبێت بۆ منداڵەکانمان و سێهەم شت هەر کە سێهەم کار کە کاری عەقڵیەتێکی مڕەبی ئیجابیە ئەویش وەکو مامۆستا فێرکەر بێ یانی کەسێک بێ بەردەوام بەرامبەرەکەی فێر بکا کەواتە عەقڵیەتی مڕەبی ئیجابی کار لەسەر سێ خاڵی گرنگەکە کە ئەویش ئەوەیە هەمیشە چاکسازە و چارەسازی کێشەکانە و بەردەوام بەرامبەرەکەی فێر ئەکا لەم حاڵەتەیا کەسی پەروەردەکار خۆی بەدوور ئەگرێ لە کۆمەڵێک شت ئەو شتانەی کە کەسی پەروەردەکار پێویستەکا خۆی لێ بەدوور بگرێ ئەویش ئەوەیە کە تۆ لە ماڵەکەی خۆتا یاخود ئەگەر مامۆستایە بی لە قوتابخانەکەتا پێویستەکا دوور بکەویتەوە لە قازی بوون وەکو قازیەک وەکو دادوەرێک خۆت پیشان بەی لە ماڵەکەی خۆتا نابێ وەکو دادوەرێک خۆت پیشان بەی وەکو قازیەک خۆت پیشان بەی حوکم بەی حوکم بەی بەسەر مناڵەکەتا حوکم بەی بەسەر زۆر ڕەفتار و سلوکی مناڵەکەتا ئەبێ بە هەموو شێوەیەک لە حوکمدان خۆمان بەدوور بگرین ئەبێ هەموو شێک لە حوکمدان خۆمان بەدوور بگرین چونکە زۆر جار ئەمە بیستی لە دایکان و باوکان بۆن مناڵێ مناڵەکەم زۆر عەنیدە مناڵەکەم شەڕانگێزە مناڵەکەم توڕەیە مناڵەکەم درۆ ئەکا مناڵەکەم وای ئەمە حوکمدانە بەسەر مناڵەکەتا مناڵەکەم تەممەڵە، مناڵەکەم ناخوێنێ، مناڵەکەم هارە، مناڵەکەم کۆمەڵێک سیفاتی تیایە، ئەبێ ئەمانە حوکمدانە بەسەر مناڵە، ئەبێ بە هەموو شێوازێک ئێمە خۆمان بەدوور بگرین لە حوکمدان بەسەر مناڵەکانمانە. کەواتە نابێ وەکو قازی وابی لە ماڵی خۆتا، نابێ بە هیچ شێوەیەک حوکم بەی بەسەر مناڵەکەتا، ئەمە یەکێک لەوانە. یەکێکی تر لەو شتانە بەکارهێنانی سزادان، سزادان یەکێکە لەو شتانەی کە دایک و باوک نابێ ئەبێ ئەنواع ڕێگەی ترمان هەیە کە دواتر باسی ئەکەین ئەو ڕێگایانە چین پەروەردەکردن بە سزادان ئەبێ واز لێ بێنی سزا بەکار مێنە سزادان وەکو چی بۆ نمونە هاوارکردن بەسەر مناڵا قیژاندن بەسەر مناڵا ئەمە جۆرێکە لە سزا کە بە هیچ شێوەیەک ئەبێ وردە وردە خۆمانی لێ بەدوور بگرین بۆ ئەوەی کە عەقڵیەتێکی مورەبی ئیجابیمان هەبێ هاوارکردن قیژە قیژکردن بەسەر مناڵا تەنها خۆت زەرەری تیاکەی وەکو دایک و باوک ئەگینا بەوە ڕەفتاری مناڵەکەت بەرەو باشی ناڕوا یانی تۆ بێنەرە بەرچاوی خۆت ئەگەر کردەوەیەکی کرد مناڵەکەت هاوار بکە بەسەریا توڕە بە زۆر زۆریش توڕە بە لێی دواتر کێ زەرەرەکات تەنها خۆت زەرەرەکەی وەکو وەکو پەروەردەکارێک ئەگینا مناڵ بەوە ڕەفتارەکانی بەرەو باشتر ناڕوا، بەڵکو جاروایە ڕەفتارەکان بەرەو خراپتر ئەڕوا بە هاوارکردن و بە سزادان. یەکێکی تر لەوانە بۆ نمونە بێبەشکردنی لە کۆمەڵێک شت، بۆ نمونە ئەتەوێت سزای بەی بێبەشی ئەکەیت، ئەمەش یەکێکی ترە لەو هەڵانەی کە دایک و باوک تێیەکەون، یاخود لێدان، لێدان یەکێکە لەو شتانەی کە گەورەترین هەڵەیە کە دایک و باوک ئەو پەڕی بێدەسەڵاتیە کە پەنای بۆ ئەبەن. بۆ نموونە کاتێک کە بگەیتە ئەو پەڕی ڕادەی بێ دەسەڵاتی لەگەڵ مناڵەکەتا ئەوە ئەو کاتەیە کە پەنا ئەبەی بۆ لێدانی مناڵەکەت. کەواتە ئەمەش یەکێکی ترە لەو سیفاتانەی کە پێویستەکا دایک و باوک بە هەموو شێوازێک خۆیانی لێ بەدوور بگرن لە سزادان و لێدان و بەکارهێنانی عونف و توندوتیژی لەگەڵ مناڵەکانیانا یاخود بەراوردکردنی مناڵەکەت بە مناڵێکی تر کە ئەمەش یەکێکی ترە لەو شتانەی کە شێوازێکە لە شێوازەکانی سزادان کە پێویستەکە دایک و باوک خۆی لێ بەدوور بگرێ یا گاڵتە پێکردنی یا لۆمەکردنی یا بە کەم سەیرکردنی کە ئەمانە لە پەروەردەیا ئەبێ بە هەموو شێوەیەک دایک و باوک خۆی لێ بەدوور بگرێ لەوانەیە ئێستا یەکێک گوێی لەمانە بێ بڵێ باشە ئەی من ئەگەر توڕە نەبم لێی و ئەگەر بێبەشی نەکەم لە شتێک و ئەگەر گاڵتەی پێ نەکەم و توڕە نەبم و قسەی پێ نەڵێم و لێیان بەکار نێنم ئەی بە چی سلوکی ڕەفتاری مناڵەکەم باشە بێ یاخود ئەڵێ ئێمە زۆر جار هەر لە مناڵیەوە ڕاهاتوین بە لێیان باش بووین یاخود بە قسەکردن بە هەڕەشەکردن بە چاو سوورکردنەوە وازی لە وازمان لە سلوکێکی خراپ هێناوە بەڵام ئەمە ئەمە لە ڕووی دەروونیەوە مناڵ بەرەو خراپترە بە هیچ کات ئەمە نابێتە ئەوەی کە تۆ بە عەقڵیەتێکی مڕەبی ئیجابیەوە مامەڵە بکەی لەگەڵ مناڵەکەتا چونکە ئێستا ئێمە چیمانەوێت ئێمە ئەمانەوێت دایک و باوک عەقڵیەتێکی مڕەبی ئیجابیان هەبێت ئێ ئەم عەقڵیەتە پەروەردەکارە ئەرێنیە بە چی دروستەبێ بەوە دروستەبێ کە تۆ ئەم پەنا نەبەی بۆ هەڕەشەکردن، لۆمەکردن، بەراوردکردن، سزادان، لێدان، گاڵتەپێکردن، تەریقکردنەوەی لەناو مەجلیسا، قسە پێوتن، ئەمانە ئەبێ لە فەرهەنگی خۆتا بەتەواوتی لای بەی. ئەگەر بتەوێ دایکێک، پەروەردەکارێک، باوکێک بی کە ئیجابی بی، کە ئەرێنی بی، ئەبێ بە هەموو شێوەیەک ئەمانە لە فەرهەنگی خۆتا و لە عەقڵیەتی خۆتا لای بەیت. تەواو چونکە ئەوە ئەوپەڕی بێدەسەڵاتی کەسەکە پیشانەیات یانی بۆ نمونە ئەو کاتە تۆ دایکێک یاخود باوکێکی بەهێز نابی لەبەر چاوی مناڵەکەت چونکە بێدەسەڵات دەرەکەوی لەبەر چاوی مناڵەکەت یانی تۆ تەسەور کە هەر کاتێ هاوارە کرد بێ و قیژە قیژە کرد بێ بەسەر مناڵەکەتە مناڵەکەت خۆ بخەرە شوێنی مناڵەکەت چۆن سیرتەکە بە بێدەسەڵات سیرتەکە ینی هیچ دەسەڵاتێکت نییە ناچاری پەناو بردۆ بۆ هاوار و قیژە قیژ هیچ دەسەڵاتێکت نییە ناچاری پەنات بردۆ بۆ لێدان کە ئەمە وا ئەکات دایک و باوکێکی لاواز دەرەکەوی لەبەر چاوی مناڵەکەتا، بەڵام بۆ ئەوەی کەسێکی زۆر زۆر بەهێز بی ئەبێ واز لەمانە بێنی ئەبێت چارەساز بی یانی دانیشی چارەسەر بکەیت چارەساز چاکسازی بکەیت لەگەڵ ئەوەشا بۆ نمونە یەکێکی تر لەو خاڵانە فێرکەر بی تۆ دابنیشی فێری بکەی مامۆستایەک بی لەبەر چاوی گەورەیەک بی لەبەر چاوی کە چۆن بە نەرمونیانی فێری ئەکەیت کەواتە ئەمە ئەگەر ئێمە سێری پێغەمبەر درودی خوای لەسەر بێ بکەین لە کاتی پەروەردەکارە وەکو پەروەردەکارێک هەرگیز هەرگیز لێدانی بەکار نەهێناوە هەرگیز سزادانی قورسی بەکار نەهێناوە هەرگیز هەڕەشە و گاڵتە پێکردن و لۆمەکردنی بەکار نەهێناوە ئەگەر ئێمە بگەڕێینەوە بۆ پەروەردەی پێغەمبەر درودی خوای لەسەر بێ لە پەروەردەیە بە جوانترین شێواز پەروەردەی کردو بە خۆشەویستی پەروەردەی کردو ئێستا بۆ نمونە یەکێک لەو نمونانەی کە پێغەمبەر درودی خوای لەسەر بێ کە ئەیەوێت معازی کوڕی جەبەل فێری ئەوە بکا کە لە دوای نوێژەکانەوە یەکسەر هەڵنەسێ بەڵکو دوعا بخوێنێت و بڵێت اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك بۆیە معازی کوڕی جەبەل لەو کاتەیە تەمەنی دە ساڵ بۆ یانزە ساڵە بێ پێغەمبەر درودی خوای لەسەر بێت لە پاڵیا دائەنیشێ و دەستی موبارەکی ئەخاتە سەر شانی معاذ و بە دەستە موبارەکەکەی تری دەستەکەی تری ئەگرێ و بە معاذ ئەڵێ یا معاذ واللە انی لأحبک ئەڵێ من تۆم زۆر زۆر خۆشەوێ ئەها چەند چەند ئسلوب بەکارێنێ چەند ڕێگا بەکارێنێ یەکەم لە پاڵیا دائەنیشێ دووەم دەسەخاتە ملی و دەستی ئەگرێ و پێشی ئەڵێ من تۆم زۆر زۆر خۆشەوێ ئینجا ئەفەرمێ ئەگەر نوێژەکانت تەواو کرد یەکسەر ڕامەکە و هەڵمەسە بەڵکو ئەم دوعایانە بخوێنە دوای نوێژەکانت کە ئەمە ئسلوبێکی زۆر زۆر جوانی پەروەردەییە پێغەمبەر درودی خوای لەسەر بێ ئەیکات لەگەڵ معازی کوڕی جەبەلە کە ئەو کاتە مناڵە بێ و ئەیەوێ شتێکی فێر بکا کەواتە ئەمە پێمان ئەڵێ پێمان ئەڵێ کاتێ تۆ ئەتەوێ شتێک بە مناڵەکەت بڵێی وەرە پێشتر خۆشەویستی خۆتی بۆ دەرخە وەرە لە پاڵیا دانیشە وەرە دەست کەرە ملی وەرە بە بێدەنگ پێی بڵێ نەک هاوار و قیژە قیژ و توڕە بوون چونکە هاوار و قیژە قیژ و توڕە بوون ئێستا لە زانستا دەرکەوتووە کە مناڵ گوێی لێ نییە تۆ هاوار بکەی بەسەریا بەس گوێی لە هاوارەکەیە ئەگینا نازانێ تۆ چی ئەڵێی بەڵام وەرە بە بێدەنگ پێی بڵێ بزانە چ کاریگەریەکی سیحراوی دروست دەکات لە مناڵەکەتا و بە قسەش دەکا و خۆشت زۆر مانوو نابی خۆشت زۆر هیلاک نابی کەواتە خۆشت ئەپارێزری لەوەی کە تووشی توڕەبوون و کۆمەڵە حاڵەتی ناخۆش ببی کەواتە ئەمە بنەمای یەکەم بوو بنەمای یەکەم بیرتانە خەمەوە و پێشم خۆشە ئێوە جارجار لە کۆمێنتا بینوسن بۆی ئەم بنەمایانە بیرتان نەچێتەوە بنەمای یەکەم کارکردنە بە عەقڵیەتێکی. پەروەردەکاری ئیجابی، تۆ کەسێکی پەروەردەکاری ئیجابیت، کەواتە نابێ پەنا بۆ ئەو شتانە بەری کە باسمان کرد. دووهەم، دووهەم بنەما کە ئەمە زۆر زۆر گرنگە و پێویستە دایکان و باوکان زۆر زۆر ئیشی پێ بکەن، بەس ئەنووسرێ دەنگ ئەپچڕێ بۆچی وەڵاهی پێم سەیرە چونکە لای ئێمە خەتەکە زۆر زۆر باشە ئەگەر لە کۆمێنتا بۆم بنووسنەوە ئایا دەنگەکە باشە باش نییە دەنگە بچڕێ ناپچڕێ بۆم بنووسن بۆی منیش بزانم ئایا تا چ شێوازێک بەردەوام بم زۆر باشەوە لە لەو دیۆ پێمەڵەن عیبی نییە باش تاوان ئەم هەفتەیە دامنابوو حەقی هەفتەی پێشوشتان بۆ بکەمەوە بۆیە هەم لە سەوتە هەم لە دەنگ کێشەی نیە ئێ زۆر باشە هەر لە دەنگەکە ویستم حەقی هەفتەی پێشوشتان بۆ بکەمەوە بۆیە headphone ێکی زۆر باشم بەکارێناوە بۆی ئەم جارە کێشەی دەنگمان نەبێت زۆر باش کەواتە دووهەم بنەما دووهەم بنەما کە باسی ئەکەین یەکێکە لە بنەما زۆر زۆر گرنگەکان ئەویش ئەوەیە ببە بە سەرچاوەی چێژوەرگرتن بۆ منداڵەکانت ببە بە سەرچاوەی چێژوەرگرتن بۆ منداڵەکانت نەک سەرچاوەی ئازار بی بۆ مناڵەکانت. ئیستا لەوانەیە پێتان سەیر بێ ئایا دایک و باوک هەیە ببێ بە سەرچاوەی ئازار بۆ مناڵەکەی؟ باش ئێستا باسی ئەماکەین چۆن سەرچاوەی چێژوەرگرتن بی بۆ مناڵەکانت طبعا هەمیشە ئەم ئەمە بکە بە یاسایەک بۆ خۆت لە پەروەردەکردنی مناڵەکانتا چێژی لێ ببینە چێژ ببینە لە پەروەردەکردنی مناڵەکانت، چێژ ببینە لەوەی کە ئەها جاری پێشوو باسمان کرد پەروەردەکردن جیایە لە بەخێوکردن، بەخێوکردن ئەوەیە تۆ هەموو شتێکی ماڵەکەی بۆ ئەکەیت و نانی ئەیتێ لە کاتی خۆیا و جلەکانی بۆ ئەشۆیت و جلی بۆ ئەکڕیت و جێگەی خەوەکەی بۆ چاکەیت و ئەمانە و سەعی پێکەیت و ئەمانە هەمووی بەخێوکردن بوو. پەروەردەکردن ئەوە بوو کە وتمان بەها باڵاکانی تیا ئەچێنی لایەنی فیکری و لایەنی عەقیدەی و ئەمانی مناڵەکەت ماندووە بی لەگەڵی ئیشەکەی بۆی بەهاکان لە خۆتا جێبەجێ ئەکەی تا ڕەنگدانەوەی هەبێ لە مناڵەکان تا ئەمانە پێی ئەوترێ پەروەردەکردن کە من چۆن توانا و لێهاتوویەکانی پەرە پێ بەم ئاگام لە هاوڕێکانی بێ بزانم پێشەنگەکانی کێیە بزانم لە ڕووی فیکر و عەقیدەوە ئەم مناڵەم چۆن پەروەردە ئەکەم ئەمە پێی ئەوترێ پەروەردەکردن کەواتە خاڵی دووهەم کە ئەڵێین چێژ ببینە لە پەروەردەکردنی مناڵەکەت، پەروەردەکردن مەبەستمان ئەمەیە چێژی لێ ببینەوە ببە بە سەرچاوەی چێژیش بۆ مناڵەکەت. چۆن ئەبی بە سەرچاوەی چێژ بۆ مناڵەکەت؟ تەبعەن سەرچاوەی چێژ واتە ئەوەیە کە تۆ خۆشەویستی پێ ببەخشی. خۆشەویستیەکی زۆر زۆری پێ بەخشە و بە خۆشەویستیش پەروەردەی بکە قبوڵی بکە ئەم مناڵی تۆ قبوڵی بکە بەو شکڵ و شێوەی کە هەیە بەو بەو تەسەروفاتی کە هەیە بەو سلوکەی کە هەیە بۆ نمونە هەمیشە ئەگەر ئەم مناڵی تۆ کردەوەیەکی خراپی کرد کردەوەکە جیا بکەرەوە لە خودی خۆی تۆ پێی بڵێ بڵێ تۆ مناڵە خۆشەویستەکەی منی بەڵام ئەم کردەوەیەت شایانی تۆ نییە ئەم کردەوەیەتم لێ چاوەڕوان نەئەکردی بەڵام وەکو تۆ تۆ کەسە خۆشەویستەکەی منی ئەها زۆر جار یەکێک لەو هەڵانەی کە دایک و باوک تێیەکەون ئەویش ئەوەیە کە مناڵ هەڵەیەکە کە ئەڵێ ئیتر تەواو ڕقم لێتە ئیتر تەواو تۆم خۆش ناوێ ئیتر تەواو ناوکەمە باوش ئیتر تەواو فڵانە شتت بۆ ناکەم ئەمە یەکێکە لەو هەڵە باوانەی کە دایک و باوک تێیەکەوێ بۆ چونکە کردەوەکەی کرد بە بەشێک لە مناڵەکە لەبەری تۆ ڕەفتارە وایە ئیتر من تەواو ئەو ئەو ئیشتەت بۆ ناکەم باوەشت ناگرم لە پاڵتا ناخەوم خۆشەویستیت پێ نابەخشم ئەمانە کۆمەڵێک هەڵەن ئەبێ تۆ ئەو مناڵەت هەر خۆش بوێ قبوڵت بێ بە هەموو شێوەکەی کە هەیە قبوڵت بێ بە هەموو ئەو ڕەفتار و سلوکەی کە هەیە بەڵام کاتێک کە هەڵەیەکەکە هەڵەکە جیاکەرەوە لە خودی خۆی تۆ مناڵە خۆشەویستەکەی منی بەس ئەم هەڵەیە لە تۆ ناوەشێتەوە ئەم کردەوەیە لە تۆ ناوەشێتەوە. کەواتە یەکەم بە خۆشەویستیەکی زۆر زۆر و وە دووهەمیش قبوڵی ئەکەیت و وە سێهەم هەستی خۆشی خۆتی بۆ دەرببڕە هەستەکانتی بۆ دەرببڕە کاتێک کە گفتوگۆت لەگەڵاکە کاتێک کە قسەت لەگەڵاکە وازان لە هەموو شتێ بێن و گوێی بۆ بگرە بە هەموو هەستەکانت گوێی بۆ بگرە چونکە ئێمە لە کاتی گوێگرتنا سەماعمان هەیە لەگەڵ ئیستیماعمان هەیە و لەگەڵ ئینساتیشمان هەیە کەمە دکتۆر جاسم متەوع زۆر باسی ئەکات ئەڵێ سەماع بۆ نمونە ئەوەیە کاتێک کە تۆ مناڵەکە دێتەوە قسەت بۆ ئەکا تۆ مەشغوڵی ئیشەکانی خۆت ئەڵێی دە بڵێ گوێم لێتە ئیستیماع ئەوەیە کە تۆ دائەبەزیت و ئاستی خۆت لەگەڵ ئاستی مناڵەکەتا دائەنێیت و بەس گوێی بۆ گری بەڵام ئینسات ئەوەیە کە تۆ کاردانەوەشت هەیە لەگەڵی، بە هەموو جەوارحەکانت دانیشتووی گوێی بۆ ئەگریت و کاردانەوەشت هەیە لەگەڵی و دڵت خۆشە و هەموو هەستەکان خۆشیەکانی خۆتی بۆ دەرەبڕی کەواتە ئەمە یەکێکی ترە لەو خاڵانەی کە ئێمە ئەبێ بە خۆشەویستیەکی زۆرەوە. پەروەردەی مناڵەکانمان بکەین و هەستی خۆشیان بۆ دەرببڕین و قبوڵیان بکەین و نەرم بین و زۆر بە ڕەحم بین لە پەروەردەی مناڵەکانمانا و ڕێز لە مناڵەکەمان بگرین، ڕێزگرتن لێی، ڕێزگرتن لەوەی کە ئەمە مناڵی تۆیە، کە ئەمە قسەکانی قسەیەکە کە ڕای خۆی دەرەبڕێ، ڕێزی لێ بگرە مناڵەکەت و دەستهێنان بە سەری مناڵە، ئەمانەش کۆمەڵێک شتن ئێمە وا هەست دەکەین زۆر جار مناڵ پێویستی بەوە نییە تۆ دەست بێنی بە سەریا و باوەشی پیا بکەی بەڵام ئەمانەش کۆمەڵێک خاڵی ترن کە وائەکان چێژ ئەبینیت ئەبیت بە سەرچاوەیەکی چێژ بۆ مناڵەکەت کەواتە سەرچاوەی چێژ بە ئەی سەرچاوەی ئازاردان چیە کە یاماڵین تۆ مەبە بە سەرچاوەی ئازار بۆ مناڵەکەت ئەها ئیستا لەوانەیە بڵێی ئەی باشە دایک و باوک چۆن ئەبێ بە سەرچاوەی ئازار بۆ مناڵەکەی بەڵێ کۆمەڵێک دایک و باوک هەن کۆمەڵێک ڕەفتارەکەن کە واکەن ئەو مناڵە وەکو سەرچاوەیەکی ئازار سەیریان کە خوا خوای بێت لێیان دوورکەوێتەوە خوا خوای بێ گەورە بێ و لەو دایک و باوکە دوورەکەوێتەوە ئەوانیش چیە بۆ نموونە ئەگەر تۆ دایکێک بی یاخود تۆ باوکێک بی بەردەوام موحاسەبەی مناڵەکەت کەی بەردەوام موحاسەبەی کوڕەکەت کەی بەردەوام موحاسەبەی کچەکەت بکەی ئەمە وای لێکات بی بە سەرچاوەیەکی ئازار بۆی پێی ناخۆشە کە لەگەڵتایە یعنی خواخوایەتی دوور کەوێتەوە لێت بۆ چونکە هەر کاتێک کە تۆ بینێت تۆ دانیشی محاسبەیەکەی ئەمە ئەو دایک و باوکە پێوترێ سەرچاوەی ئازار بۆ مناڵەکەی یاخود بەردەوام لۆمەیەکەی لۆمەکردنی بەردەوام بەردەوام قسەی پێ ئەڵێی بەردەوام تەریقی ئەکەیتەوە بۆ نمونە ڕایەکی خۆی دەرەبڕێ یەکسەر تەریقی ئەکەیتەوە ئەمانە سەرچاوەی ئازاری بۆی بەراوردی ئەکەی لەگەڵ فڵانە کەس فڵان کەس وابوو تۆ وابووی یاخود ئەیشکێنیتەوە یان قسەکانی بە هەند وەرناگری یان هەڕەشەی لێ ئەکەیت سزای ئەیت ئەمانە هەمووی ئەبی بە سەرچاوەیەکی ئازار بۆ مناڵەکەت جا لەبەرەوە دوورکەوەرەوە لەوەی ببی بە سەرچاوەی ئازار بۆ مناڵەکەت بە هیچ شێوەیەک ئەوەم بەکار مەهێنە لەگەڵ مناڵەکەتا چونکە ئێستا ئێمە کاتێک کە لەگەڵ مناڵەکانین ئەگەر چێژ نەبینین لە بەخێوکردن و پەروەردەکردنی مناڵەکانمان کە گەورە بوون ئەوان چێژ نابینن لە ئێمە خۆخوایانە لێمان دوورکەونەوە بەڵام ئێگەر هەر لە پەروەردەکردنی مناڵەکان لە مناڵیەوە چێژمان وەرگرتبێ لە قسەکردن لەگەڵیان لە گفتوگۆکردن لەگەڵیان لە ڕاستکردنەوەی هەڵەکانیان لە کۆمەڵێک شت کە ڕەفتارێکە مناڵی کات و تۆ بەدڵت نییە و بەڵام دائەنیشی بۆی ڕاستەکەیتەوە چێژت وەرگرتبێ لەمانە بەردەوام گفتوگۆی جوانت کردبێ لە مناڵەکان و هەستی خۆشی خۆتت دەربڕیبێ لە کاتی گفتوگۆکردن لەگەڵ مناڵەکانتا کاتێک کە گەورە ئەبیت و ئەچیتە تەمەنەوە ئەو کاتە ئەبینی مناڵەکانیشت کاتێک کە یەن لەگەڵ تۆیا قسە ئەکەن هەمان چێژ وەرەگرن بۆ چونکە تۆ بووی بە سەرچاوەیەکی چێژ بۆیان نەک سەرچاوەیەکی ئازار بۆیان بۆیە ئێستا ئیحسائیە کراوە لە لە وڵاتانی ئەوروپا یەکێک لەو سەرژمێریانی کە کراوە کە باس لە بەتەمەنەکانە کە ئەو کەسانی کە چوونەتە ساڵە و بەتەمەنن ئەڵێ هەندێک لەو بەتەمەنانە تووشی نەخۆشی خەمۆکی ئەبن لە لەو لەو تەمەنیانە بۆچی تووشی خەمۆکی ئەبن چونکە مناڵەکانیان دانانیشن لەگەڵیانە دوو قسە بکەن مناڵەکانیان چێژ نابینن لە قسەکردن و لە گفتوگۆکردن لەگەڵیانا بۆیە مناڵەکانیان بەردەوام دوورەکەونەوە لێیان و ڕاکەن لێیان بۆیە ئەمە وای لێکردن تووشی خەمۆکی بوون کەسێک نییە قسەیان لەگەڵا بکا ببێ بە سەرچاوەیەکی چێژوەرگرتن بۆیان کەواتە ئەگەر تۆ لە ئێستاوە سەرچاوەیەکی چێژ بی بۆ مناڵەکەت و سەرچاوەی ئازار نەبیت و لێت دوور نەکەوێتەوە لە کاتێکا کە تۆ ئەگەیتە تەمەنێکی پیری ئەو کاتە تۆ هەرەبی بە سەرچاوەیەک بۆ چێژوەرگرتن بۆ مناڵەکەت و بەردەوام لەگەڵتا ئەبێت و چێژ ئەبینێ لەو گفتوگۆی کە لەگەڵ تۆیا ئەیکا کەواتە ئەمانە ئەمە زۆر زۆر گرنگە کە ئێمە بەردەوام بەردەوام ئیش لەسەر ئەوە بکەین کە چۆن مناڵەکانمان بە خۆشەویستیەکی خۆش و بە هەستێکی زۆر خۆشەوە پەروەردە ئەکەین سەرچاوەی چێژ بە بۆ مناڵەکەت و دوورکەوەرەوە لە سەرچاوەی ئازاردانی مناڵەکەت مەبە بە ئەوەی کە ئازاری مناڵەکەت بی تەمان دکتۆر مستەفا ئەبوو سعد چیرۆکێکی خۆشە گێڕێتەوە ئەڵێت ئەڵێ ڕۆژێک پیاوێک هات بۆ لام باسی ئەوەی کردوتی من هەموو جارێک کە ئەگەڕێمەوە لە کارەکەم ئەبینم مناڵەکانم لە سەعات نۆیە ئیتر مناڵەکانم هەمویان خەوتون و لە شوێنی خۆیان و ئیسراحەتەکەن نیزامێکی زۆر باشەیە لە ماڵەکەی ئێمەیە و مناڵەکان لە سەعات نوێ ڕێکە هەمویان خەوتون ئەڵێ وتومە باشە کاتی دەوام بەو شێوەیەن ئەی کاتی پشوەکان کاتی عوتڵەکان ئەڵێ کاتی عوتڵەکانیش چی جار من ڕۆشتبێتمەوە بۆ ماڵەوە یەکسەر مناڵەکان لە سەعات نۆیان ڕۆشتون و خەوتون ئەڵێ ئەی باشە بە هاوین بە زستان بە هەر بەو شێوەیەن پیاوەکەش ئەڵێ بە هەموو شێوە بە هەموو کاتەکان ڕۆشتومەتەوە بەو شێوەیەن بۆیە مستەفا ئەبوو سەعد پێی سەیرە بێمە بە پیاوەکە ئەڵێت ئەڵێ باشە ئەم جارە یەک شت پێ ئەڵێم بچۆ بیکە ئەڵێ چی بکەم ئەڵێ کاتێک کە ڕچویتەوە بۆ ماڵەوە کە بینیت مناڵەکانت هەموویان خەوتوون بچۆ بۆ ژوورەکانیان یەکەیەکە بچۆ بۆ ژوورەکانیان سەرێک لە ژوورەکانیان بە. ئەگەر خەوتبوون دایان پۆشە دایان پۆشە و دەستێ بێنە بەسەریانا و وەرە دەرەوە. ئەڵێ پیاوەکە ئەڵێ زۆر باشە ئەڵێ بەس بۆچی ئەمە بکەم ئەڵێ تۆ بڕۆ ئەوە بکە و من دوای پێت ئەڵێم بۆچی وام وتووە ئەوە بکەی کاتێک کە پیاوەکە ئەگەڕێتەوە بۆ ماڵەوە ئەبینێ مناڵەکان هەمووی خەوتوون ئەچێت بە ئەسپایی بۆ ژوورەکانیان بۆی دایان پۆشێ و ئەو شتانە بکا کە مستەفا ئەبو سەعد پێی وتوون ئەڵێ کاتێک کە ئەڕۆمە ژوورەوە سەیریان ئەکەم نەخەوتووە لە ژێر جێگەکەی خۆیان بەخەبەرە بەخەبەرە یا مۆبایلەکە یا لەگەڵ ڕەفیقێکیا قسە ئەکا المهم نەخەوتووە ئەڵێ زۆری پێ سەیرە بێ ئەڵێ باشە من بە حسابی خۆم هەموو شەوێک سەعات نۆی شەو ئەخەون بەڵام بۆچی کە من ئەڕۆمەوە بە حساب هەموویان خەوتوون بەڵام کە ئەچمە ژوورەکانیان سەیرەکەم هیچیان نەخەوتوون بەڵام کە منە بینن خۆیان ئەکەن بە خەوتوو بۆ یەت بۆ لای مستەفا بوو سەعد و ئەمی بۆ گێڕێتەوە ئەڵێ کاتێک کە من ڕۆشتم سەیرەکەم مناڵەکان من چەند ساڵە وا هەستەکەم لە سەعات نۆیە ئەخەون بەڵام سەیرەکەم ناخەون لە ژێر جێگەکەیان و خەریکی مۆبایلن خەریکی ئایپادن خەریکی یاریکردنن بەڵام نەخەوتوون بۆیە مستەفا بو سەعد دەڵێ ئەزانی چیە ئەمانە ڕائەکەن لە تۆ ئەمە ئەمە نیە تۆ نیزامێکە دانابێ لە ماڵەکەیا و لەو کاتەیا خەوتبن بەڵکو کە ئەزانن تۆ لەو کاتەیتەوە مناڵەکانت لە دەست تۆ ڕائەکەن ئەویش پێی سەیرە بێ ئەڵێ بۆ ئەڵێ ئەم جارێک شتت پێ ئەڵێم کە ڕۆشتیتەوە دانیشە لەگەڵ مناڵەکانتا بڵێ وەرن ئەگەر نەخەوتون وەرن قسە بکەین گفتوگۆ بکەین قسەی خۆشیان بۆ بکە هەدیان بۆ بەرەوە شتی خۆش باسکە لەگەڵیانە بزانە ئەم جارە مناڵەکانت چۆنن ئەڵێ بۆ ڕۆژی دوای پیاوەکە کە ئەڕواتەوە شەوی دوای داهاتوو مناڵەکانی بانگ ئەکات ئەڵێ وەرن با قسە بکەین گفتوگۆیەکی زۆر خۆش لە نێوانیانە ڕوئەیا ئەڵێ دوای ئەوە ئینجا مناڵەکانی بە مورتاحی ئەڕۆن بۆ سەر جێگەکانیان بۆی بخەون ئەڵێ ئیتر لەم و دوا وای لێت کە ئەو پیاوە گەڕێتەوە بۆ ماڵ و مناڵەکان هەموو چاوەڕێیەکەن چاوەڕێکەن بگەڕێتەوە کاتێ چێت ئەمە باسەکە لای دکتۆر مستەفا بوو سعد دکتۆر مستەفا بوو سعد پێی ئەڵێ ئەڵێ پێشتر مناڵەکانت تۆ سەرچاوەیەکی ئازار بووی بۆیان بۆیە کە تۆیان ئەبینی یەکسەر ڕایان ئەکرد و هەریەکەو چوە ژووری خۆی و خۆیان ئەکرد بە خەوتوو بۆی تۆ نەبینن بۆ چونکە پێشتر توڕە ئەبوویت موحاسەبەت ئەکردن نەیانەوێرا قسە بکەن نەیانەوێرا یاری بکەن توڕەبوون و موحاسەبە کردن و لۆمە کردن و هەڕەشە و ئەم شتانە زۆر بەکارئەیەنا پیاوەکەش ئەڵێ بالفعل من وابووم پێشتر ئەڵێ بەڵام ئێستا تۆ نە گۆڕاوی لەوەی کە تۆ سەرچاوەی ئازار بی بۆیان بووی بە سەرچاوەیەکی خۆشەویستی و چێژ بۆیان بۆیە ئێستا چاوەڕێت ئەکەن کە بگەڕێیتەوە ئێستا پیاوەکە ئەڵێ ئەڵێ بزەبت وایە کە من ئێستا ئەگەڕێمەوە مناڵەکان هەمووی چاوەڕێم ئەکەن کە من بگەڕێمەوە ئنجا دوای ئەوە کە دوای دائەنیشن و گفتوگۆیەکی خۆشەکەین ئنجا دوای ئەوە ئەچن ئەخەون کەواتە ئەمە پێمان ئەڵێت کە منداڵ هەست دەکات کە دایک و باوک ئایا سەرچاوەیەکی چێژە بۆی یا سەرچاوەیەکی ئازارە بۆی، ئەگەر سەرچاوەی ئازار بی بۆ مناڵەکانت دڵنیابە لێت ڕائەکەن دوورەکەونەوە لێت. خوا خوایانە هەر تۆ هاتیتەوە هەریەکەو بچێتە ژووری خۆی و خۆی بکا بە خەوتوو تاقەتی نیە لەگەڵت دانیشێ چێژ نابینێ لەوەی کە لەگەڵتا بێ بۆیە ئەمە بیگۆڕە بیگۆڕە ئەگەر تا ئێستاش هەستت کردووە سەرچاوەیەکی ئازاری بۆ مناڵەکەت ئێستا کە ئەزانیت ئەمە ئەبێت دوورکەویتەوە لێیت و ببی بە سەرچاوەیەکی چێژ، ئەتوانی لەم شەوە ئەو بڕیارە بەیت و بیگۆڕیت. دانیشە خۆشەویستی بکە لەگەڵ مناڵەکانت، دڵیان خۆشکە، دەست بێنە بەسەریانا، گفتوگۆیان لەگەڵا بکە، گفتوگۆ بەو مەعنایەی نا تۆ ئەو شتێکی وت و تۆ موحاسەبەی کەی، تۆ لۆمەی کەی، بۆچی وات کرد، بۆ وات نەکرد، گفتوگۆ بە واتای ئەوەی هەردووکتان پێکەوە دانیشن قسە بکەن، وەکو دوو هاوڕێ قسە بکەن لەگەڵ یەکتریا، واز لە موحاسەبەکردن و لۆمەکردن بێنە. با دڵی خۆی بۆ تۆ بکاتەوە و گفتوگۆت لەگەڵا بکا و دڵی خۆش بێ بۆی هەستێکی خۆشی هەبێ کاتێ لەگەڵ تۆیا دائەنیشێ و لەگەڵ تۆیا قسە ئەکا. کەواتە ئەمە دووهەمین خاڵ بوو کە ئێمە لە بنەما پەروەردەییەکان کە ئەبێ بیکەین. کەواتە یەکەم بنەما چی بوو؟ یەکەم بنەما کارکردنە بە عەقڵیەتێکی پەروەردەکاری ئەرێنی، عەقڵیەتێکی ئیجابی لەگەڵ مناڵەکانتا. وە دووهەمیشیان ببە بە سەرچاوەی چێژ و خۆشی بۆ مناڵەکانت نەک سەرچاوەی ئازار بۆ مناڵەکانت ئەمە دووهەمین خاڵ بوو سێهەمین شت کە ئەمڕۆ بەس فریای ئەم سێ خاڵە ئەکەوین سێهەمین شت ئەویش ئەوەیە هەموو دایک و باوکێک هەموو پەروەردەکارێکی ئازیز و خۆشەویست ئەبێ باش باش بزانێت کە لە پشت هەر سلوکێکی یاخود ڕەفتارێکی ناباشی مناڵەکانت شتێکی باش هەیە بۆ نمونە ئەگەر هەر سلوکێکی کرد کە تۆ بەدڵت نەبێ ئەوە بزانە یا لە پشت ئەمەوە بەهرەیەک بەهرەیەک لێهاتووییەک هەیە لە مناڵەکەتا یاخود عەبقەریەتێک هەیە لە مناڵەکەتا یاخود نیەتێکی باش هەیە لە مناڵەکەتا کەواتە ئیشی تۆی دایک و باوک چییە ئەبێ بگەڕێی بەدوای ئەوەیە بگەڕێی بەدوای ئەوەیە ئایا ئەقڵێتێکی نیەتێکی باش یاخود عەبقەریەک لە دوای ئەمەیە یاخود لێهاتوویەک لە دوای ئەمەیە من ئێستا کۆمەڵێک نمونەتان بۆ باسەکەم بەڵام پێشەوەی کۆمەڵێک نمونەتان بۆ باسکەم پێم خۆشە بۆ نمونە چ ڕەفتارێکی مناڵەکەت چ سلوکێکی مناڵەکەت ئیزعاج دەکا. ئەوم بۆ بنووسی بۆی دوای هەرێکە لەمانە چەنێ فریا کەوتین باسی کەین لە پشت ئەمەوە چی هەیە چۆن ئەمە بدۆزینەوە کە لە پشت ئەم ڕەفتارە ئیزعاجکەری مناڵەکەتەوە عەبقەریەک لە پشتیەوەیتی یاخود بەهرە و لێهاتوویەک لە پشتیەوەیتی یاخود نیەتێکی باش لە پشتیەوەیتی باشە ئەگەر بۆم بنووسن ئەو ڕەفتارەی مناڵەکەت چییە کە ئیزعاج دەکات ڕەفتارێک یا سلوکێکی مناڵەکەت بەدڵت نییە هەستەکەی ئیزعاجی پێی بۆی بڵێین ئەم ڕەفتارە چی لە پشتیەوەیتی ئەگەر بە سریعی بۆم بنووسن ئا عینادی زۆر باشە پێنج دەقە جارێ ئەڵێ برسیمە عجولی زۆر و قسەکردنی زۆر ڕقەگرێ زۆر باشە ئاوا بینوسن تووڕەبوون ئەها ئەمە یەکێک لە پرسیارەکان ئەگەر بۆ ماوەی چەند ساڵێک مناڵەکات ڕات بکە ڕابکالێت چۆن بە شەوێک گۆڕانکاری دروست ئەبێت ئا چۆن بە شێ گۆرانکاری دروست ئەبێت باشە تا ئەمان ئەو سیفاتانی مناڵەکان نووسن یاخود ئەو سلوکەی مناڵەکەی نووسێت کە ئێمە وەڵامی ئەم پرسیارەی تۆین تەبان ئەگەر مناڵەکەت ڕابکالێت تاقەتی لێت نەبێت چەند ساڵێک وابێت مناڵ زوو هەست بە دایک و باوکە کات یانی زوو ئەگۆڕێ دەگەڵ دایک و باوکە هەر ئەوەنە مناڵ بزانێ دایک و باوکەکە گۆڕاون مناڵیش زوو ئیستیجابەی ئەبێ بۆ دایک و باوک یانی ئەمە کەسێک نییە لە دوورەوە بێ چونکە ئەو ڕەحمەی کە لە بەینی دایک و باوک و مناڵەکە هەیە ڕەحمێکە خوای گەورە خستوێتە دڵەکانیەوە بۆیە ئەگەر چەند ساڵیش ئەم مناڵە لێت دوور بێ لێت ڕابکا چونکە تۆ کۆمەڵێک بۆچی لێت ڕاکا یعنی جارێ ئەم پرسیارە بکە لە خۆت بۆ نمونە گەر چەند ساڵ ئەم مناڵە بە دوور بێ لێت بۆچی بۆچی بە دوورە لێت هۆکارەکەی چیە هۆکارەکەی ئەوەیە کە تۆ سەرچاوەی ئازار بووی موحاسەبەت کردووە لۆمەت کردووە گفتوگۆت لەگەڵا نەکردووە هەڕەشەت لێ کردووە قسەت پێ وتووە تەریقت کردۆتەوە ئەی بێ ئەگەر بێت و ئەمانە هەمووی بگۆڕی زۆر ئاسانە گۆڕێت یعنی ئێستا تۆنی بە یەک شەو کە دانیشی لەگەڵی گفتوگۆیەکی خۆشەکەی لەگەڵیا ئەو مناڵەت هەستەکە کە تۆ گۆڕاوی بۆیە ئەویش زوو ئیستیجابەیە بێ بۆ گۆڕانی تۆ کەواتە مناڵ قەت نابێ بێ ئەمەل بی لێی بڵێ ئیتر ئەم مناڵە تاوە تازە وا ڕاهاتوە تازە چەند ساڵە من وام پەروەردە کردوە ناتوانم یەکسەر بیگۆڕم بە شەوێک ئەتوانی بیگۆڕی بە شەوێک چونکە مناڵ زوو ئیستیجابەی هەیە بۆ گۆڕانکاریەکان چونکە ئەو ڕەحمەی کە خوای گەورە خستوێتیە دڵی مناڵ و خستوێتیە دڵی دایک و باوکەوە زۆر زۆر گەورەیە بۆیە دایک و باوک چەنێ سەرچاوەی ئازار بووبن ئەتوانن بە لەحزەیەک هەمووی بگۆڕن بۆ سەرچاوەی چێژ و خۆشی بۆیە گۆڕانکاری لە خۆتا بکە دڵنیابە لە مناڵەکەتا کاردانەوەکە سەریعتر ئەبینی یانی هەر کاتێ دانیشتی لەگەڵ مناڵەکەتا و گفتوگۆیەکی زۆر زۆر خۆشت کرد لەگەڵی مناڵەکە زووتر ئیستیجابەی ئەبێ بۆ تۆ زووتر گۆڕانکاریەکەی تۆ هەست پێکا و ئەگۆڕێ لەگەڵتا یەکسەر ئەبی بە سەرچاوەیەکی چێژبەخش بۆی بۆیە ئەمە زۆر زۆر گرنگە بۆ وەڵامی ئەو پرسیارەی کە وتی بۆ چەند ساڵ وابی چۆن بە شێوەیەک ئەتوانی بیگۆڕی بەڵێ ئەتوانی بەڵام بە شەرتێ دوای ئەو شەوەش بەردەوام بی لەسەر ئەو گۆڕانکاریە ئیجابیە و باشەت نەک بۆ نمونە تەنها بۆ شەوێک بێت و دوایی دیسانەوە هەمان شت دووبارەکەیتەوە کەواتە سەرچاوەی چێژ و خۆشی بۆ مناڵەکەت ئەتوانی جارێ بە یەک گەڕان بە یەک سەردان بڕۆنە دەرەوە گەڕانێ بکەن و کاتێکی خۆش بەسەر بەرن هەستەکەی کە هاتیتەوە مناڵەکەت گۆڕانکاری تیا دروست بووە چونکە کاردانەوەی مناڵ سەریعە بۆ گۆڕانکاریەکان هەر بزانێ گۆڕانکاریکی باش لە دایک و باوکە ئەمیش سەریع ئەگۆڕێ لەگەڵی کەواتە دەست پێهێنان بە سەرێکە هەستەکە ئەم مناڵە کە دایک و باوکەکە گۆڕاون لەگەڵی ئەویش ئیستیجابەی سەریعیە بێت باش کاتە سلوکەکانی مناڵ وتمان بنووسن ئا مناڵەکان نوسێتی مناڵەکانمان زیاتر ئەبینن و کەمتر ئەبیستن بەڵێ ئەمە قسەیەکی زۆر زۆر جوانە مناڵەکان ئەبینن ئەبینن تۆ چی ئەکەیت تۆ چۆن ڕەفتار ئەکەی ئەوە ئەوە زیاتر کاریگەری لەسەر دروستەکە ها هەفتەی پێشوو باسی بەها باڵاکانمان کرد وتمان بەها باڵاکان مناڵەکان بە کردار وەری ئەگرن نەک بە وتن بەها باڵاکان بە کردار زیاتر وەریەگرن نەک بە وتن کەواتە کردارەکەی تۆ ئەبینن قسەیەکی زۆر جوانە دەستان خۆش بێت وتمان ئەو سلوکەی مناڵەکەت بنووسە کە ئیزعاج دەکات بنووسن بەردەوام بن لەسەری بۆ ئەوەی دەستکەین بە نمونەیەک بێنینەوە باشە ئەو سلوکەی منداڵەکەت کە هەستەکەی زۆر ئیزعاج دەکات بینوسە بۆ ئەوەی بزانین چی لە پشتەوەیە دەست خۆش دەست خۆش خاتوو ڕازا و جەلال کە زۆر ئەکتیڤە لەگەڵمانە مناڵەکان ئەبینن و. لەوەی کە ئەبیستن بۆیە کردارەکانی ئێمە کاریکەری زیاترە دەست خۆش باشە نووسیەتی نووسیمان کچەکەم دوو ساڵە زۆر بە گریان و بە قیژە قیژ دایم ئەقیژێنێ باش زۆر باشە زۆر باشە بنووسن باش طبعا بۆ نمونە یەکێک لەو سیفاتانی مناڵ طبعا مناڵ لە حەو ساڵیە وتمان فیتڕەیەکی زۆر زۆر پاکی هەیە تا حەو ساڵی بەڵام هەندێک شت کە لێی لێی دەرەکەوێت دایک و باوک پێویستە بە ئاگا بێنەوە کە ئەمە پەیامێکە بۆ دایک و باوکەکە بۆ نمونە کەسی وا هەیە ئەڵێ من مناڵەکەم درۆ ئەکات یعنی قسەکانی ڕاست نییە کە ئیگێڕێتەوە کاتێک ئەڵێ مناڵەکەم هەستم پێ کردو ئەو قسانی کە بۆم ئەگێڕێتەوە ڕاست ناکا لە قسەکانیا یعنی من زۆر جار ئێمە لە خولی هاوینەی مناڵانە چونکە خۆم تقریبانەوە نزیکەی بۆ ماوەی شەش ساڵ سەرپەرشتی خولی مناڵانەکەم ئەو مناڵانی کە هاوینان یەنە لای ئێمە زۆر زۆر دیقەتیان هەیە یا زۆر جار دایک و باوکەکانیان بۆ ڕاوێژکاری یەن بۆ لامان کۆمەڵێک سیفات ئەڵێ لە مناڵەکەیا کە من پێشتر چونکە هاوینەکەی سێ مانگی هاوین لای خۆم بۆ زۆر زۆر دیقەتم ماوە یاخود هەستم بە هەندێک شت کردووە لە مناڵەکەیا کە دواتر دایک و باوکەکەی لی ئاگادارەکەمەوە ئەڵێ بالفعل ئەم شتانەی هەیە و زۆر بێتاقەتین پێی و ئەمانەوێت چاکی کەین و بۆ ئەوش ناردوومانە بۆ ئەم خولە بەشکم هەندێک لەو سلوکانی کە ئەیکات کە ئێمە بێتاقەتین پێی وەکو دایک و باوک بەشکم ئەو سلوکانە تەرک بکا بۆ نمونە درۆکردنی مناڵ مناڵێک قسەکانی ڕاست نییە کە ئیگێڕێتەوە شتەکان کە ئێڵێ ڕاست نییە بۆیە لەمەیە زۆر جار ئێمە ئەو شتێک کە بە دایک و باوکان ئەڵین ئەڵین بگەڕێ بە دوای هۆکارە هۆکارەکە چیە کە ئەم مناڵە بۆ نمونە درۆ ئەکات لەگەڵتا درۆ کردنەکە مادە مەعنای ئەوەیە کە ئەمە پێویستیەک هەیە لەم مناڵە ئەم پێویستیەی هێشتا پڕ نەبۆتەوە تۆ نەتتوانیوە ئەو پێویستی ئەو تێر بکەی بۆیە پەنا ئەبا بۆ درۆ کردن بۆ نمونە هەندێ مناڵ هەیە خۆی وەکو پاڵەوانێک پیشانەیە زۆر خۆی وەکو پاڵەوان پیشانەیە و من وام و من وام و من وام بەڵام لە حەقیقەتیشا سێرەکی لە ماڵەوە وا نییە ئەو شتانی کە ئەو باسی کردووە وا نییە هۆکاری ئەمە چییە کە ئەم درۆیە ئەکات بە ناوی خۆیەوە کە من کەسێکی وام یا خۆی وەک زۆر بە گەورە پیشانەیە خۆی زۆر وەکو پاڵەوانی پیشانەیە ئەمە هۆکارەکەی ئەوەیە کە ئەم مناڵە پێویستی بەوەیە کە مەدح بکرێ پێویستی بەوەیە کە هان بدرێ پێویستی بەوەیە کە هات دایک و باوکەکەی هەڵینێن بەڵام نایکەن لەگەڵی قەت ئەم مناڵە مەدحێکی ناکەن قسەیەکی باش ناکەن لەسەر مناڵەکە ئیعتیباری بۆ دانانێن ناچار ئەم مناڵە پەنا بە بۆ درۆکردن و خۆی بۆ خۆی ئەوێ ئەم شتە دروست بکا کەواتە سەیرەکەن لە پشت ئەمەوە چی هەیە لە پشتەوە ئەوە هەیە کە ئەم مناڵە بێبەشە لەو شتە لە دایک و باوکەکەی دایک و باوکەکەی بۆیان نەکردو بۆیە ناچار پەنا ئەبا بۆ بۆ ئەوەی درۆ بکات و خۆی خۆی بە گەورە بزانێ و خۆی کۆمەڵێک شت لەسەر خۆی بڵێ کە ڕاستیش ناکا و واش نییە کەواتە ئەم مناڵە تێر نەبووە لەوەی کە دایک و باوکەکەی پیا هەڵڵن پێویستی بەوە بۆ بۆیان نەکردوە پێویستی بەوە بۆ ئیعتیباری بۆ دابنێن بۆیان نەکردوە جاری وا تەریقیان کردۆتەوە لە مەجلیسەکە یەکێک لەوانە ئەو هۆکارە بوە یا زۆر جار هەندێ مناڵ هەیە خۆی بە مەزڵوم پیشانەیە خۆی بە گوناح پیشانەیە خۆی زۆر داماو پیشانەیە و کە لە ڕاستیشا وا نییە و ئەمە درۆیەکە ئەیکا هۆکارەکەی ئەمە چیە کە ئەمە ناڕاستە لەم شتەیا هۆکارەکەی ئەوەیە کە ئەم مناڵە پێویستی بە ئیهتیمامە پێویستی بە گرنگی پێدانە یا ئەم مناڵە غیرەی هەیە بەڵام ئەم پێداویستی بۆ پڕ نەبۆتەوە کاتێک ئەم پێداویستی بۆ پڕ نەبۆتەوە ناچار پەنا ئەبا بۆ ئەمانە بۆیە زۆر زۆر وریابن لەو ڕەفتار و لەو سلوکانی کە مناڵیکە بزانە چی لە پشتێوەیەتی یا بۆ نمونە جاری وا هەیە هەر ڕەفتارێکی مناڵ بۆ نمونە کە تۆ ئیزعاجەکە کە بێت تاقەتەکە بۆ نمونە ئەم شتانی کە هەمووتان نووسیتان ڕقەگرێ بۆ شتێک ئەگری بۆ شتێک، ئەقیژێنێ بۆ شتێک، بەوە نەبێت بە هاوارکردن داوای شتێک ئەکا کە زۆربەتان ئەوتان نووسیوە، زۆر هاوارەکا و زۆر عینادی ئەکا. بزانە هۆکاری پشتی ئەمە چییە؟ هۆکاری پشتی ئەمە چییە؟ ئایا تۆ لێی تێناگەی؟ ئایا گرنگی پێنایی؟ ئایا ئیهتیمامی پێنایی؟ ئایا لە خۆشەویستی تێر نەبووە؟ بۆیە پەنا ئەبا بۆ ئەمانە بۆیە دائیمەن ئەبێ هۆکاری پشتی ئەوە ئەوە ئەرکی ئێمەی دایک و باوکە کە هۆکاری پشتی ئەم سلوکەی مناڵ بزانین جارێک لەگەڵ یەکێک لە دکتۆرێکی بەڕێزە قسەمانە کرد دکتۆرەکە دکتۆری دەرونی بوو لە بواری مناڵانی شاکاریە کرد زۆر یەکێک لەو شتانی کە باسی کرد ئەی مناڵ بۆ نمونە ناچێ بۆ قوتابخانە ئەگری تا ئەیبەن بۆ قوتابخانە بە تایبەتی یەکەم ساڵی قوتابخانە یا یەکەم ساڵی باخچەی زۆر زۆر ئەگری و ناڕوات یا بۆ نمونە مناڵ خواردن کەمەخوا کۆمەڵک سلوکی باس کرد کە دایک و باوکان بە زۆری بۆ ئەوە چن بۆ لای ئەڵێ مناڵەکەم عینادیەکە ئەڵێ مناڵەکەم خواردن ناخوا ئەڵێ مناڵەکەم بۆ نمونە ناچێ بۆ مەکتەب ئەگریت حەزی لێ نییە ئەمانە ئێ وتم عیلاج بۆ ئەمانە بۆ نمونە چیان لەگەڵ ئەڵێ وتی دائیمەن ئەگەڕێینەوە بۆ هۆکاری پشتی ئەمە هۆکارەکە چییە کە ئەم مناڵە واکە تەبعەن. دواتر خۆشم زۆر دیراسەم کرد لەو بوارەیە، زۆر لێکۆڵینەوەم کرد لەو بوارەیە، زۆر پرسیارم کرد لەو کەسانەی کە هەمان ئەم کێشانەیان هەیە. دواتر کە کۆمەڵێک دیراساتم خوێندەوە، بەڕاستی کۆمەڵێک شتم بینی کە ئەوەی کە ئەم مناڵە لەم تەمەنەیە ئەم شتانە ئەکا هۆکاری پشتی ئەوە زۆر زۆر شتێک جاروا شتێکی زۆر بەسیتە دایک و باوکەکە نەیان کردووە لەگەڵ مناڵەکە بۆیە پەنا با بۆ ئەو شتانە جاری وا هەیە بۆ نمونە کە توڕەبوون هەڕەشەکردن لە مناڵ چاوسوورکردنەوە لە مناڵ مناڵەکە تووشی عینادی بووە تووشی ئەوە بووە کە ناچێتەوە بۆ مەکتەب تاقەتی مەکتەبی نەماوە بۆ مناڵەکەش ئەیەوێت ڕێگایەک بەکاربێنێ بۆ سزادانی دایک و باوکی کە دایک و باوک ڕێگایەک بەکارێن بۆ سزادانی ئەو ئەم مناڵەش ئەگەڕێ بۆی سزایەکی دایک و باوکی با ئەویش بە عینادیەکە لەگەڵیان ئەقیژێنێ شتەکان بەدڵی خۆی نەبێ نایکا ئێ باشە ئەمە هۆکارەکەی چیە ئەم مناڵە پێت ئەڵێ پەیامێکە بە تۆی ئەڵێ ئەڵێ من تێر نەبووم لە کۆمەڵێک پێداویستی لە پەروەردەما پێویستەکە ئەوانەم پێ بەخشی گرنگی پێدان خۆشەویستی باوەش پیاکردن کۆمەڵێک شت هەیە ئەم مناڵە پێویستی پێیەتی و بۆ نەکردووە بۆیە ناچار بە شتێکی تر دەری ئەبڕێ کەواتە ئەگەر ئێمە بگەڕێینەوە بۆ ئەوەی بزانین ئایا چی لە پشتی مناڵێ جارێکی تر یەکێک لەو مناڵانی کە ئەمەیان مناڵێک بوو ئەیوت دایکەکە هێنای ئەیوت ئەم مناڵی من لە یەکێک لە قوتابخانە ئەهلیەکان دامناوە مناڵەکەم بەڵام ئەم مناڵە چۆنە تا 20 دقەی دەرس گوێ ئەگرێ دەرزەکەیان بۆ نمونە 40 دقەیە یاخود سەعاتێکە ئەڵێ مامۆستاکانی هەمووی ئەڵێن تا چارەکێ 20 دقە گوێگرێ ئیتر دوای ئەو گوێ ناگرێ ئەچێ ساڕخ دروستەکە لە پۆلەکە بە وەرەقە و هەڵی ئەیا مناڵەکانی تر مەشغوڵەکە کۆمەڵێک تەسەروفاتەکە مامۆستاکان هەموو ئیزعاج بوون لێی بێزار بوون لێی بۆیە هات مناڵەکەی راوتی ئەی لێ توێژەرەکەم پێ توێژەرەکە وتێتی ئەم مناڵە کێشەیەکی دەروونی هەیە ئەم مناڵە بێزارکەرە هەرچی مامۆستایە بێزار بوون تەلەبەکان بێزار بوون بەدەستیەوە بەڵام دواتر کە ئەو مناڵی هێنا بینیمان مناڵەکە ڕاوێژمان بە چەندین کەسایەتی تر کرد لە دەری وڵات لەسەر ئەم مناڵە دوای بۆمان دەرکەوت ئەم مناڵە عەبقەریە یعنی توانایەکی عەقڵی لە ڕادەبەدەری هەیە کە مامۆستاکان تەحەمولی ناکەن بۆ نمونە ئەم مناڵە لە چارەکی یەکەما لە دەرزەکە هەمووی تێگا هەر مامۆستا کە دەرزەکە شەرحەکات لە چارەکی یەکەما لە 20 دقەی یەکەما هەموو وانەکە تێگا بەڵام مامۆستا کە زۆر دووبارەی ئەکاتەوە لەبەر مناڵەکانی تر و زۆر نمونە ئەهێنێتەوە زۆر شیکردنەوەیانە ئەم مناڵە بێزارە بێ کە بێزارە بێ ناچار پەنا با بۆ ئەو شتانە ئەمە وەکو پەیامێکە یا بە مامۆستاکەی بابە گیان من لە بابەتەکە تێگەشتووم بەسە ئیتر ئەوەنەی مەڵێرەوە بەڵام ئەم مناڵە نازانێت چۆن ئەم مامۆستایە تێبگەنێ ناچار هەندێک تەسەروفات ئەکا کە مامۆستاکە ئیزعاج ئەکا و مامۆستاکە بێزارەکا و ئەمە کە ئەوە مانوت بە دایکەکە دایکەکە زۆر دڵی خۆش بووتی وڵای من وامزانیوە کێشەی دەروونی هەیە لەم مناڵەمە بەڵام نەمزانیوە مناڵەکەی من عەبقەریە بۆیە ئێستا ئەو مناڵەی کە ئیشیان لەسەر ئەوە کردووە کە ئەمە مناڵێکی عەبقەریە و پێویستی بە گرنگی پێدانی زیاترە ئەڵێ دایکەکە ئەڵێ بزەبت ئێستا گەیشتۆتە ئەوەی کە کاتێ بابەتێکی بۆ ئەخوێنمەوە یا سەعی پێ ئەکەم بە پێنج دەقە بە دە دەقە تێئەگا پێویستی بەوە ناکات زیاتر دووبارەی کەمەوە بۆی چونکە توانایەکی عەقڵی لە ڕادەبەدەری هەیە کەواتە زۆر جار ئەها ئەبینی لە پشتی سلوکێکی بێزارکەری مناڵەکەت عەبقەریەکت هەیە ئەگەر تۆ بتوانی ئەم عەبقەریەتی مناڵەت بدۆزیتەوە زۆر زۆر گرنگە زۆر زۆر گرنگە یا بەهرە و توانایەک هەیە لەم مناڵەیە کە تۆ دەرکە پێ نەکردووە بۆیە ناچارە بێ بە کۆمەڵێک سیفاتەوە وا ئەکات تو ئیزعاجەکە بۆ چکە پێت ئەڵێ بۆچی هەستم پێ ناکەی کە من ئەم بەهرەیەم هەیە ئەم توانایەم هەیە بەڵام تۆ قەدری نازانی تۆ نازانی بەکاری بێنی بۆم تۆ لۆمە مەکەی هێشتا تۆ قسەم پێ ئەڵێی تۆ ئەم شکێنیتەوە بەڵام من کۆمەڵێ لێهاتوویم هەیە تۆ هەستی پێ ناکەی بۆیە ناچار ئەم مناڵە توندوتیژیەک بەکارهێنێ عەب عینادیەک بەکارهێنێ هاوارکردن بەکارهێنێ جاری وایە نان ناخوا کەم خەوی بەکارێنێ کەواتە لەم خاڵەیە ئێمە بێ چی بکەین ئێمە ئەبێ ئەر سلوکێکی ئیزعاجکەری مناڵەکانمان بینی بێتاقەت نەبین و ئەو ئەو وەسائیلانە بەکار نەهێنین لە توڕە بوون و هەڕەشە کردنومانە چونکە بە هەڕەشە کردن بە لێدان مناڵ خراپترەبێ هیچ کات بە هەڕەشە کردن و بە لێدان مناڵ باش نەبووە چونکە زۆر کەس هەیە ئەڵێ ئەڵێ باشە من یەک جار هەڕەشەم کرد لە مناڵەکەم ئیتر جارێکی تر دووبارەی نەکردەوە تەواو چارەسەر بوو یا ئەڵێ یەک جار توڕە بووم لە مناڵەکەم یا یەک جار لە مناڵەکەم یا لەسەر سلوکێک ئیتر تەواو ئەم مناڵە بە هیچ شێوەیەک دووبارەی نەکردەوە مناڵەکەم ئاقڵ بوو ئەڵێم باش مناڵەکەت ئاقڵ بوو بەڵام ئایا مناڵەکەت کێشەی کەمخەوی بۆ دروست نەبووە ئەڵێم ئایا مناڵەکەت کێشەی بۆ نمونە کەم خواردنی بۆ دروست نەبووە ئایا مناڵەکەت فێری ئەوە نەبووە شەوان میزکا بە خۆیا؟ ئەڵێ چۆن؟ ئەڵێم ئەی چۆن؟ ئەی کە هەندێکی ئەڵێ بەڵێ وای وای لێ هاتووە. ئەڵێم باشە تۆ لێرە ئەمەت حەل کرد، ئەمەت چارەسەر کرد، بە لێدانێ چارەسەرت کرد، بەڵام تۆ نازانی لە ڕووی دەروونیەوە چیت کرد لە مناڵەکەت کە ئاسەوارێکی تری بۆ دروست ئەبێت لە ڕووی دەروونیەوە تۆ پێت سەیرە ئەڵێی باشە مناڵم بۆچی وایە؟ خۆ پێشتر ئەمەی نەبووە. بەڵام بۆ ئەمەی بۆ دروست بووە کەواتە هۆکارەکەی چی بووە کاتێک کە لێیان بەکارێنی هەڕەشە بەکارێنی لەوانەیە ئەو سلوکە لێیا بۆسێنی. بەڵام کۆمەڵی ئاسەواری تری خراپ لە مناڵەکەتا دروستەکەی دواتر بە چەندین پزیشکی دەروونی بۆت نایەتەوە سەر خۆی کەواتە ئەبێ زۆر زۆر وریا بین لەم حاڵەتانەیە کەواتە ئەم شەو باسمان لە سێ بنەمای گرنگ کرد ئەگەر سێ بنەماکەم بە سەرعی بۆ بنووسن بزانم چی بوو ئەم شەو کە هەرسێکیمان باس کرد بزانین کێ بۆمان ئەنووسێت هەرسێکی چونکە وا لە کۆتایی خولەکەین ئەگەر هەرسێکی بنووسن زۆر زۆر باشە بێت. دواکەوتنی قسەکردن لە مناڵ هۆکاری چییە؟ طبعا مەسەلی دواکەوتنی قسەکردنی مناڵ پێویست دەکات پیشانی پزیشکێکی دەرونی مناڵ تایبەت بە مناڵانی بی چونکە وەکوتم زۆر جار هەڕەشەیەک یاخود لێیانێک یاخود قسە پێوتنێک یاخود شتێک کە مناڵ بەدڵی نەبوو جاری وایە تەئسیر ئەکاتە سەر قسەکردنی یا هەندێک کەس هەندێک مناڵ هەیە پێشتر قسەکردنی عەیبی نەبووە بەڵام جاری وایە کە هەڕەشەیەکیان لێ کردووە یان شتێکیان بەکارهێناوە بۆی ئیستا ئەو مناڵە فێری ئەو بووە قسەکانی زمانی ئەیگرێ کەواتە بۆیە ئەڵێین کە هیچ کات سزادان لەگەڵ مناڵا باش نییە و ئەبێ ئێمە وازی لێ بێنین کەواتە ئێمە بنەمای یەکەم چی بوو بنەمای یەکەم پەروەردەکارێکی ئەرێنی، عەقڵێتێکی پەروەردەکاری ئەرێنی، باشە، عەقڵێتێکی مورەبی ئیجابی، ئەمە بنەمای یەکەم بوو، زۆر باشە. دووهەم، نووسیوتانە، چێژوەرگردن لە پەروەردەکردن نەک ببیتە سەرچاوەی ئازار، ببە بە سەرچاوەی چێژوەرگرتن نەک سەرچاوەی ئازار بیت، زۆر باشە. عەقڵیەتی ئیجابی خاڵەکانیشیان نووسیوە کە چۆن عەقڵیەتێکی ئیجابی بی دەست خۆش دەستان خۆش بێت. دەست خۆش ئیستیماع سەماع ئینسات ئەو شتان نووسیوە. کارکردن بە عەقڵێتی ئیجابی، ببین بە سەرچاوەی چێژ بۆ مناڵەکانمان نەک سەرچاوەی ئازار، دەستان خۆش بێ. سێهەم خاڵ چی بوو بزانم سێیەم خاڵ کێ ئەینوسێت؟ یەکەم و دووەمتان زۆر بە باشی نووسیوە. زۆر باشە. ئەها لە هەر مامەڵەیەکی نەرێنی بەهرەیەک هەیە لە مناڵەکەتا دەست خۆش. لە پشت هەر ڕەفتارێکی خراپی مناڵ شتێکی باش هەیە دەست خۆش ببە بە سەرچاوەی چێژ نەک ئازار دایکی محەممەد نووسیوێتی لە پشت خویەکی خراپ داهێنەرێکی باش هەیە دەست خۆش زۆر زۆر باشە خاڵەکانتان زۆر بە جوانی نووسیوەتەوە لە پشت دەستان خۆش بێ سەرکەوتوو بن زۆر زۆر خۆشحاڵ بووم لەگەڵتانە ئەگەر ئەو بەردەوام لە کۆمنتا سێ خاڵەکە بنووسنەوە بۆی کە کەسێک درەن هاتۆتە live ەکە یاخود فریا نەکەوتووە هەر سێ خاڵەکە ببینێتەوە ئەوە دەست خۆش بۆ ئێوە کە شتێکی زۆر زۆر باشە بۆیان بنووسن بۆ ئەوی دواتر ئەگەر فریا نەکەوت سێری live ەکەشکە سێری ئەو خاڵانە بکە کە ئێوە نووسیوتانە کەواتە ئەم سێ بنەمایە ئێمە ئەم هەفتەیە ئیش لەسەر ئەم سێ بنەمایە ئەکەین هەریەکەمان وەکو دایک و باوک پێویستەکە ئەم هەفتەیە ئیش لەسەر ئەم سێ بنەمایە بکەین و پێم خۆشە هەفتەی داهاتوو لە هەمان شەوە پێم بڵێنەوە کە نەتیجەی چی بوو بۆ نمونە ئەگەر تۆ وەکو یەکەم خاڵ کە باسمان کرد عەقڵیەتێکی ئیجابی بەکاربێنی لەگەڵ مناڵەکەتا وەکو دکتۆرێک چارەساز بی وەکو کەسێکی موسڵیح چاکسازی بکەیت و هەروەها وەکو مامۆستایەک فێرکارێکی زۆر زۆر باش بی و چێژ ببینی لە پەروەردەکردن و ببی بە سەرچاوەی چێژ نەک سەرچاوەی ئازار و بشزانە لەگەڵ پاڵ هەر سلوکێک یا ڕەفتارێکی مناڵەکە تۆ پێت خۆش نیە و ئیزعاج دەکا شتێکی تر لە پشتیەوەیەتی ئەو شتەی تر ئەرکی تۆی دایک و باوکە کە کەشفی بکەی کە بزانی چیە. دەستتان خۆش بێ زۆر زۆر خۆشحاڵ بووم لەگەڵتانا ئینشاڵا سوودێکی باشتان وەرگرتبێ تا هەفتەی داهاتوو live ی داهاتوو بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ بێ و والسلام علیکم ورحمة اللە وبرکاته.